دەگەڕێت و دەیەوێت قوماشێکی جوان و چاک بۆ جلوبەرگی هەڵبژێرێت. بەرەک دروەکەشی دەیەوێت کاڵاکەی پڕ بە باڵایی بۆ بدورێت. مام ڕەمەزان جلوبەرگەکەی پڕ بە باڵای خۆی هەڵبژارد، بەڵام هێشتا وەک خۆی دەڵێت خۆی یەکلایی نەکردوێتەوە داخۆ چکاندیدەیەک بۆ پەرلەمان هەڵدەبژێرێت. دەشڵێ ئەوەی دەچێتە پەرلەمان دەبێت کار بۆ خەڵک بکات، نەک بۆ گیرفانی. بسن معربي اللي بو ملتي بك انا لو بيدي خو ولا ام دوله ما دوم مال مندالم معيش بك فقير كش بسي من بسار او الرجال لك نمانيه ام او ما عندي والله لا برلمانتارين ان كوادا تشن اي وحاول دنا بيسو كان بيدي مثل عيزه بك هل ده بالجيريد بمعنى اتو ده عالم سو ده بيسي برلمان سي برلمان لو بيدي بيسي ساري ساري جوامي ولا فقير اشتري عنا ني وخوات ام لا او رايينا كانديداكان بازار وشقا مكانيان بدروش مو وينكاني خويان تنيوا هەر یەکە و بە جۆرێک دەیانەوێت دەنگی هاوڵاتیان بۆ خۆیان مسۆگەر بکەن. بەڵام زۆربەی هاوڵاتیان تەنها یەک داواکاریان لەو نوێنەرانە هەیە کە دەچنە پەرلەمانی کوردستان، ئەویش باشترکردنی ژیان و گوزەرانی خەڵکە. ئەو ئەندام پەرلەمانانە ئەو شەخسە بن کە لەو ملەت ئیش بکەن، ئەو شەخسە نەبن بەتەنی لوخوان ئیش بکەن، لۆ ملەت ئیش بکەن، ملەت ئەویان لێ داوا دەکا. ئەگەر نا ئەو جارانە جارێکی کە بەخوای خەڵک هەناستە ناست دەنگدان بە جددی بە کوردیاتی بە ڕۆحێکی ژیان نیشتمانەتی ئیش بکەن، بەسە بیر لە خۆیان نەکەم بیر لە خەلک بکەن و بیر لە وەزعی کوردستان بکەنەوە. خەلک ماندووە، خەلک وەزعی دارایمان تەواو نیە، ئیشاڵە باش دەبین. خەلک عەزی لێیە کو ئەمن و ئاسایش بە قوتە، ئیشاڵە ئابوریشمانەوە بە قۆ دەبتن، ئەپاش کوتۆش هەموو چا دەبتن، معاش ئیشاڵە چا دەبتن. لە یەکەم ڕۆژی بانگەشەی هەڵبژاردنی سی ئەیلول بۆ پەرلەمانی کوردستان، هاوڵاتیان دەخوازن هاوشانی ئەو ئارامیەی لە کوردستان هەیە، لایەنەکانیش بارودۆخی سیاسی ئارام بکەنەوە و کار بۆ باشترکردنی ژیان و گوزەرانی خەڵک بکەن. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.